ئازیزان، لە دوا گفتوگۆی ئەمڕۆمانە بابەتێکی تەندروستیمان هەیە و بابەتی تەندروستی ئەمڕۆمان پەیوەندی بە منداڵانی ئازیزەوە هەیە، بۆی بۆ دایک و باوک زۆر گرنگە کە گوێ لەم تەوەرە بگرن. باس لە تەواوی ئەو نەخۆشیاناکەین کە لە کۆئەندامی هەناسەی منداڵدا دروست دەبێت. لە ئێستایا لە وەرزی پاییزاین، ئەو پەتا وەرزیانەی کە تووشی منداڵ ئەبێ ڕەنگە زۆر کات بیات لە سنگی مناڵەکە دووچاری کۆمەڵێک لە نەخۆشیەکانی بکاتەوە. با بزانین ئێمە چۆن جیای بکەینەوە کە ئەو گرفتانەی کە لە سنگی ئەم منداڵەیا دروست بووە ئەمە تەنها پەیوەندی بە ئەم پەتا وەرزیەوە هەیە و لە دوای تێپەڕبوونی ئەو سوڕە چاک ئەبێت، یاخود چۆن بزانین منداڵێک تووشی یەکێک لە نەخۆشیەکانی کۆئەندامی هەناسە بووە، نیشانەکانی چیە، هۆکارەکانی چیە، چۆن جیا بکرێتەوە لە پەتا وەرزیەکان. ئێوەش هەر پرسیارێکتان هەیە لەسەر ئەم بابەتە ئەتوانن هاوکارمان بن لە تۆڕی کۆمەڵایەتی مێتا، فەیسبووک، بە کۆمێنت لە ژێر ئەو live ەی کە ئێستا کراوەتەوە بۆ ئێمەی بنووسن و ئێمەش ئاڕاستەی زۆر بەڕێز دکتۆرێکەین. بۆ قسەکردن لەسەر ئەم بابەتەش میوانداری زۆر بەڕێز دکتۆر بەکر ڕەحیم ڕەشیدمان کردووە کە بەڕێزیان پزیشکی پسپۆڕی منداڵان و تازە لەدایکبووانن. دکتۆر سڵاو لێ بێ، زۆر بەخێر بێی. بەخێر بێی سەرچاوان. دکتۆر، دەستپێکی گفتوگۆکانمان باسێک لە باوترین ئەو نەخۆشیانە بکەین کە لە کۆئەندامی هەناسەی مناڵا دروست دەبێت، باوترینیان کامەیە؟ کۆئەندامی هەناسە کۆمەڵی زۆر نەخۆشی هەیە کە تووشی کۆئەندامی هەناسە ئەبێت. تەبعەن ئەم نەخۆشیانە لە هەموو تەمەنێکا ڕوایە، لە هەموو وەرزێکا ڕوایەت، بەڵام باوترین نەخۆشیەکانی کۆئەندامی هەناسە لەم وەرزایە، لە وەرزی پاییز و ئیتر بەرەو سەرما ئەچین، بریتییە لە ئەوەی کە پێوترێ پەتا هەوکردنی کۆئەندامی هەناسە. هەوکردنی کۆئەندامی هەناسە، تەبعەن کۆئەندامی هەناسە لە ڕووی زانستی پزیشکیەوە ئەکرێ بە دوو بەشەوە، بەشی سەرەوەی کۆئەندامی هەناسە و بەشی خوارەوەی کۆئەندامی هەناسە. مەبەستمان لە بەشی سەرەوەی کۆئەندامی هەناسە بریتییە لە قوڕگ و لەوزێتێنەکان و بریتییە لە جیوبە ئەنفییەکان تاوەکو سندوقی ژێیەکان، ئەمە بەشی سەرەوەی کۆئەندامی هەناسەیە. بەشی خوارووی کۆئەندامی هەناسە بریتییە لە بۆری و بۆریچکەکانی هەناسە و سییەکان. کامیان زۆرتر؟ بەشی سەرەوە بێگومان زۆرترە، نەخۆشەکانی بەشی سەرەوەی کۆئەندامی هەناسە زۆرترە. کۆمەڵی زۆر نەخۆشی هەیە بڵێن تووشی کۆئەندامی هەناسە بێ، بەس وەکو وتمان باوترینیان بریتین لە هەوکردنەکان کە هۆکارەکەی میکرۆبە، microorganism ێکە و ئەگوازێتەوە لە کەسێکە بۆ کەسێکی تر. بێجگە لە هەوکردنەکان هەستەوەری کۆئەندامی هەناسە هەیە، بێجگە لەوە شێواوی زگماکی کۆئەندامی هەناسە هەیە، بێجگە لەوە هەندێک جار نەخۆشیە مەناعیەکان هەیە، نەخۆشیەکانی connective tissue، نەخۆشی یانی کۆمەڵی زۆر نەخۆشی تر هەیە کە تووشی هەوکردنی کە تووشی کۆئەندامی هەناسە ئەبێ. بەڵام لە هەموان لەم وەرزەیا بریتییە لە ئەوەی کە پێوترێ پەتای وەرزی یاخود بریتییە لە هەوکردنی هەناسە کە ئەویش بە شێوەیەکی گشتی ینی هەڵامەت ئەگرێتەوە لەگەڵ ئینفلوەنزا. هەڵامەت و ئینفلوەنزا لەم وەرزا زۆر زۆرن، مناڵ زۆر تووشیان ئەبێ. ئەمە هی بەشی سەروی کۆن یاخود هەوکردنی لەوزێتێنەکانیان. بە بەشی خوارەوەی کۆئەندامی هەناسە لەم وەرزە بە هەمان شێوە هەوکردنی بچووکترین بەشی ڕێڕەوی هەناسە کە بتێ bronchiolitis. باشە بۆچی دکتۆر مناڵێک کە تووشی هەڵامەت بێ یەکسەر دوای ئەوە هەستەکەی ئەیاتە سنگی ئەمە پەیوەندی بە چیەوە هەیە؟ شەرت نییە هەموویان و هەموویان بڵێن وایان لێ بێت، بەڵام ئیتر ئەم دوو ئەندامە بڵێن خۆی هەر یەک ئەندامە بەشی سەرەو خوارەوە هەیە، هەندێک جار لە بیدایەتەوە کێشەکە لە بەشێکیاتە دوایی تەشەناکا و بەشەکەی تریش ئەگرێتەوە، بەڵام شەرت نییە لە هەمووشیان وابێت. تەبعەن هەوکردنەکانی کۆئەندامی هەناسە بە تایبەتی بەشی سەرەوە لە مناڵە زۆر زۆرە و لە هەموو وەرزەکانە ڕوایە، بەڵام بە تایبەتی لە وەرزی پاییز و بەهارا زۆرە. بۆچی لە وەرزانە زۆرە؟ چونکە کۆمەڵی هۆکار هەیە. بەڕاستی زۆربەی زۆری هۆکاری ئەم نەخۆشیانە ڤایرۆسە، بە هەندێک جار لەوانەیە بەکتریا بێت، لە هەندێک جار لەوانەیە مشەخۆری تر بێت، بەڵام بە زۆری ڤایرۆسە. ئەم ڤایرۆسانە لەم جۆرە جەوە active و چالاکن، ئەمە یەکێکە لە هۆکارەکان. بێجگە لەوە لەم وەرزانە قوتابخانەکان ئەکرێتەوە، تێکەڵبوون دروست ئەبێت، مناڵ بەرکەوتەی زیاتر ئەبێت، ئەمەش کە یەکێ مناڵێ لە پۆلێک ئایگرێ بە ئاسانی ئەوانی کە تووش ئەبن. وەکو وتم ئەم نەخۆشیانە زۆر زۆرن، یانی ئاساییە مناڵێک لە تەمەنی پێنج ساڵی یەکەمی تەمەنیا لە ساڵێکا شەش حەوت جار تووش بێت، حەتا 15%ی مناڵ لەوانەیە لە ساڵێکا 12 جار تووش بێت، یانی مانگی جارێ تووش ئەبێت. خۆشبەختانە لە زۆربەی زۆریانە ینی نەخۆشیەکە بە سووکیە، چەند ڕۆژێکە خانێ، عادەتەن نزیکی هەفتەیە 10 ڕۆژێکە خانێ، جارێ تا 2 هەفتەیشە خانێ و وردە وردە بەرەو باشبوون ئەچێت. دواترینە سەر نیشانەکان و چارەسەری گرفتەکە چۆن بکرێت، بەڵام بەڕێزت باست لەوە کرد لە سەروبەندی کردنەوەی قوتابخانەکانە زۆرترین حاڵەت ڕوو ئەیات کە مناڵەکان بەرکەوتەیان لەگەڵ یەکا هەیە، بەڵام چی سەبارەت بە مناڵێکی خوار تەمەن 5 ساڵ کە. کە زۆرینەی حاڵەتەکان بڵێین لەو مناڵانەشا تووشبوونیان هەیە و ئەگاتە قەسەباتیش. بەڵێ خۆی لە هەموو تەمەنێکا ڕووئە بەڵام تەمەنی قوتابخانە زۆر ئەمجا خوار پێ ساڵ زیاتر قورستر ئەیگرن مناڵ تا بچووکتر بێت تا بچووکتر بێت یاخود کۆمەڵێک هەیە پێوەتێ لەو کۆمەڵایە ئەم نەخۆشانە قورسن مناڵی خوار پێ ساڵ یاخود کەسێکی بە تەمەن سەرو 65 ساڵ یاخود کەسێک کە کێشەی مەناعی هەبێت، جا کێشەکە هەر زگماکی بێ یاخود بەهۆی دەرمانەوە، مناڵ هەیە بۆ نمونە ستیرۆید ئەخوا یان عیلاجی chemotherapy وەرەگرێ بۆ نەخۆشی تر مەناعەی کەمە، یاخود مناڵێک بەدخۆراک بێت، یاخود مناڵە شیری دایکی نەخوات، یاخود ئەو مناڵانەی کە لە کەمپ و ئاوارەن و شوێنی قەرەباڵخان، یاخود ئەوانەی کە نەخۆشی درێژخایەنیان هەیە، نەخۆشی درێژخایەنی دڵی هەیە، نەخۆشی گورچیلەی هەیە، نەخۆشی جگەری هەیە، هەندێک جار خۆی حەساسیەت و ڕەبۆی هەیە، یاخود قەڵەوە. ئەی دکتۆر ئەو مناڵانەی کە ئەوانە ریسکی group ن. Down ن ئەوانە چ کێشەیەک لە سنگیانا هەیە؟ نەخۆشی داون نەخۆشیەکی خەلەلێکی کرۆمۆسۆمیە ئەوان زۆربەیان لە سا چلیان دڵیان کێشەیان هەیە بێجگە لەوە مەناعەیان کەمترە لە ناو نەخۆشی لە چاو مناڵێکە بۆیە زیاتر معرضن کە زوو زوو تووشی نەخۆشیەکانی کۆئەندامی هەناسە بن. کەواتە نەخۆشیەکانی کۆئەندامی هەناسە لە هەموو تەمەنێکا ڕوایە بەس ئەو ئەو گروپێک کە باسمان ئەوانە ریسکی group ن ئەوانە زیاتر معرضن کە توش بن و زیاتر معرضن بۆ ئەوەی تووشی مزاعفات بن تووشی یعنی نەخۆشیەکە وکۆڵێ بە قورسی تێ نەپەڕێ بە قورسی تێپەڕێن و مزاعفاتیان بۆ دروست کات نەخۆشیەکان ئەگەر بڵێن باسیان کە نیشانەکانی بڵێ وتمان هەڵامەتمان هەیە ئەوەی زۆر گرنگە هەڵامەت و ئینفلۆنزا لە یەکتری جیا بکەینەوە چونکە هەردووکیان بەڕاستی لە ڕووی نیشانەوە زۆر لە یەکتری نزیکن هەڵامەت بە درێژای ساڵ ڕوو ئەدات، بەڵام ئەویش بە هەمان شێوە لە پاییز و لە بەهارانە زیاترە. نیشانەکانی زیاتر بریتییە لە هەستکردن بە لووتگیران و ئاوی لووتی زیا ئەکات، قوڕگی ئازارێکی کەمی ئەبێت، کزانەوەیەکی کەمی ئەبێت. عادەتەن ئازاری گیانی زۆر نابێت، سەرێشەی زۆر نابێت، تای لەگەڵ نییە. ئینجا کە بەرکەوتەی ئەبێت لەگەڵ یەکێکا زوو تووش ئەبێت، جاری وایە لە ماوەی چەند سەعاتێکا نیشانەکانی تیا دەرەکەوێت، جاری وایە تا یەک دوو ڕۆژ ئینجا نیشانەکانی تیا دەرەکەوێت، عادەتەن هەفتەیە ئەخایەنێ جاری وایە تا دە ڕۆژی ئەخایەنێ و چاک ئەبێت، کەمتر کێشەی بۆ دروست ئەکات. کەواتە ئەمە ئەوە کە هەڵامەت ئاوایە، هۆکارەکەیشی ڤایرۆسی بێتە rhinovirus. ئەمە هەڵامەت. بەڵام ئینفلوەنزا قورسترە لە هەڵامەت. باشە. ئەم بە زۆری لە پایز و بەهارا ڕوایە. بە زۆری لە پایز و بەهارا ڕوایەت، ئەمیش هەر ڤایرۆسە بەهۆی ڤایرۆسی ئینفلوەنزاوەیە. چۆن لە هەڵامە جیاکەینەوە؟ ئەم تای زۆرم نەخۆشەکە تای زۆرە، هەموو گیانی زۆر ئێشێت، هەست بە جومگەکانی ماسولکانی ئازاری هەیە، سەرێشەیەکی زۆری هەیە، کۆکەیەکی لە بیدایەت و کۆکێکی ڕق و وشکی هەیە. ئەوەی کە جیای ئەکاتەوە ئەو ئازارە زۆرەی گیانی، ئەو تایە زۆرەکەی لەگەڵ سەرێشەکەی، ئەمە جیای ئەکاتەوە لە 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 هەڵامەت. باشە. هەردووکیان هۆکارەکانیان ڤایرۆسە بەڵام دوو ڤایرۆسی جیاوازن. تەبعەن وەک خۆتان ئەزانن لە 2019 بەرەو دوای ئەمجا کۆرۆناش پەیا بووە. کۆرۆناش زۆر نیشانەکانی لەگەڵ ئینفلوەنزا وەکو یەک وایە بەڕاستی. یانی ئەتوانم هەمان نیشانی کۆرۆنا هەندێک جار زەحمەتە بە بە فەحسی سەریری بەس بە سەیرکردن ئینفلوەنزا و کۆرۆنا لێکتری جیا بکەیتەوە چونکە زۆر نیشانەکانیان لە یەک ئەچێ ئەو کاتە گەر تۆ گومان بکەی ئەبێ حەقت فحوصاتی مختبری بۆ بکەی بۆی جیا بکەیتەوە کە بزانی کامیانە. باشە ئەی دکتۆر ئێمە چۆن جیای بکەینەوە کە مناڵێک تووشی یەکێک لە نەخۆشیەکانی کۆئەندامی هەناسە بۆ لەگەڵ مناڵێکا کە تووشی ئینفلۆنزایەک بووبێ ئەمەیان چۆنە؟ جا وەک وتمان ئینفلۆنزا بەشی سەرەوەی کۆئەندامی هەناسەیە بەڵام هەندێک جار تەشەنا ئەکا و بەشی خوارەوەش دەگرێتەوە هەوکردنی سیەکان ئەگرێتەوە ئەوەی کە لە ناو کۆمەڵگا پێ وترێ قەسابات تێگەشتین کاتێک نەخۆشیەکە ئەچێتە سیەکانەوە ئەو کاتە کۆکەکەی قورستر ئەبێت کۆکەکەی وردە وردە بەڵغەمی پێوە ئەبێت و هەندێک جار لەوانە بەڵغەمەکەی خوێنی تیابێت بێجگە لەوە نەخۆشەکە ئازاری سنگی ئەبێت، وردە وردە تەنگە نەفەسی بۆ دروست ئەبێت، خیزەی سنگی بۆ دروست ئەبێت، کە سەیرێک هەستەکەی خێرا خێرا هەناسەیە، هەناسەدانەکەی سەریع بووە. ئەم حاڵەتە لە مناڵا زۆرە دکتۆر؟ لە مناڵا زۆرە بێگومان، بە تایبەتی حاڵەتێکمان هەیە پێوترێ bronchiolitis. Bronchiolitis چییە؟ یەکێکە لە نەخۆشە زۆر باوەکانی مناڵان، بە تایبەتی مناڵی بچووک خوار ساڵ، infant، زۆر تووشی ئەبێ، بچووکترین بەشی ڕێڕەوی هەناسەی تووشی ئەبێ، ئەویش هۆکارەکەی ڤایرۆسە. یەکەم جار وەکو وەڵامە دەست پێکا لە بیدایە تۆ قوڕگێشەیەک و لووتەڕێک لە خۆ یاخود لە کەسێکی تر لە خێزانەکایە تووش ئەبێت، دوای دوو سێ ڕۆژ سەیرەکەی مناڵەکە ئەیکا بە کۆکە و ئەیکا بە خیزە و ئەیکا بە تەنگەنەفەسی و کە سەیرەکەی سنگی زۆر خێرا هەناسە ئەیا سکی ئەجوڵێ لەگەڵ هەناسەدانیا ئەوە مانای وایە مناڵەکە هەوکردنەکە چۆتە سیەکانیەوە. تەمەن ئەو کاتە ئەبێ دکتۆر بیبینێ فاسی سەریری بۆ کە گوێ لە سنگە گرێ هەندێ سەوت دروست ئەبێ لەو کاتەیە کە دکتۆر قەرارەیە دوای لەوانەیە پێسکە کۆکەشی لەگەڵایە دکتۆر؟ کۆکەشی لەگەڵایە بەڵێ. هەتا هەندێک ئەگەر زۆر قورس بێ لەوانەیە مناڵەکە هەناسەی بوەستێ تشین ببێتەوە تووشی حاڵەتی ئەی لەو کاتانەیە دایک و باوک چی بکات طبعا بە حەقت هیوادارم کەس نەیبینێ زۆر ترسناکە تۆ مناڵەکە لە ژێر دەستە هەناسەی بوەستێ لەو کاتە ئەبێ بیخاتە سەردەم و بکێشێ بە سنگە بۆ ئەگەر ئیفرازاتێ شتێک ئەبێ بێتە دەرەوە تۆزێ سنگی بجوڵێنێ تا وردە وردە هەناسەی ئەگەڕێتەوە ئەو گەیەنێتە خەستخانە و ئەوەی کە پێویست بۆی ئەکرێت. دەست خۆش دکتۆر باشە وەکو چارەسەر چەند جۆرێکی بۆنمونە هەیە ئەو کێشانەی کە تووشی بڵێن هەناسەدانی مناڵە بێتەوە بەڵام ترسناکترین جۆریان چییە کە پێویستە بە زووترین کات بگەیەنرێتە لای پزیشک؟ خۆی کۆمەڵێ حاڵەتی emergency مان هەیە بڵێن هەندێکیان تووشی بەشی سەرەوەی کۆئەندامی هەناسە بن هەندێکیان بەشی خوارەوە ئەوانەی سەرەوە حاڵەتێکمان پێتی کۆکەی کەڵەشێری حاڵەتێکمان پێتی epiglottitis ئەو ئەم دیفتیریا ئەمانە emergency ن ئەمانە ئەبێ لە زووترین کاتە بگەن لای دکتۆر ئەو کە لەگەڵ هەنا هەستیکن ینی تایەکی زۆر چل و بەرەو سەرتر هەناسە شین بوونەوە خوانەخواستە هەناسی خێرا بێت یان هەندێک جار هەندێک سەوتی ناتەبعی گوێ لێ بێ بۆ نمونە ئەمە مانای وایە ڕێڕەوی هەناسەی تەسک بۆتەوە باش هەناس هاوا ناچێتە سیەکانیەوە ئەبێ ئەو لەو حاڵەتانە بە زووترین کات بگەنرێتە خەستخانە و عیلاجی بۆ بکرێت ئەمە بەشی سەرەوە بەشی خوارەوە خراپترین نەخۆشیە بریتیە لە هەوکردنی سیەکان نیمۆنیا ذات الرئە بە عەرەبی بە کوردی هەر پێوتی هەوکردنی سیەکان کە بەڕاستی یەکێکە لە نەخۆشیە کوشندەکان نەخۆشیەکی خراپە ئەگەر زوو فریا نەکەوی ینی لەوانەیە بە ئاسانی چارەسەر نەکرێت واتە ئەوەی کە بۆ دایک و باوک مهمە لە چ کاتێکە بچێتە لای دکتۆر ئەگەر بینی مناڵەکە تای زۆرە ئەگەر بینی مناڵەکە گێژ و خەواڵووە ئەگەر بینی مناڵەکە وەک پێویست خواردن ناخوا، ئەگەر بینی خێرا هەناسە یاخوا نەخواستە شین بوونەوەی دەست و پل و لێو ئەوانەی ئەوە یانی emergency ە وەزی خراپە ئەبێ لە زووترین کاتە بگەیەنرێتە خەستخانە. باشە دکتۆر ئەم نەخۆشیانەی کە لە کۆئەندامی هەناسەی مناڵا دروست ئەبێت ئیتر ئەمە درێژخایەن ئەبێ یاخود تەمەنێک هەیە بۆ تێپەڕاندنی ئەو گرفتە؟ بە پێی جۆری نەخۆشیەکەیە. نەخۆشیە درمەکان نەخۆشیە ئەوانەی کە هۆکارەکەی هەوکردنە عادەتەن کورتخایەنە. هەفتەیە دوا نەخایەنێ. دکتۆر مناڵێک کە توشی قەسەبات بێ ئیتر ئەگەری هەیە چەند جارێکی تر توش بێتەوە هەتا. ئەزانی چۆنە ئەوانە ئەوەی کە زوو زوو ڕا زیاتر ئەوان هەستەوەریان هەیە ئەوانەی کە ڕەبۆیان هەیە ئەوانەی کە هەستەوەری بەشی سەرەوەی کۆئەندامی هەناسەیان هەیە ئانی زوو زوو لەگەڵ هەموو هەوکردنێکە هەستەوەریەکان چالاکە بێتەوە کۆکە و خیزە و تەنگەنەفەسیان بۆ دروستە بێت ئەمجا هەندێک نیشانە هەیە بڵێن جیایەکاتەوە ئەوانەی کە هەستەوەریان هەیە بە زۆری کێشان لە شەوانە هەیە. شەوان یاخود لەگەڵ ڕاکردن و مانووبوونە یان جارێ جار بە هەندێ بۆن و بەرە سەرەکی تووشی کۆکە و خیزە و تەنگەنەفەسی بن ئەوە لە ینی بەوە دایک ئەتوانێ تا ڕادەی هەست بکا کە هۆکارەکەی ئەمە هەستەوەریە یان جار و ئەچێتە باخێک و ناو گژوگیاک لە پڕ مناڵەکە تووشی کۆکە و پژمین و خیزە و هەناسە تەنگەنەفی ئەوە ئەمانە هەستەوەری کەواتە ئەوانەی کە هەستەوەریان هەیە بەڵێ زوو زوو تووش ئەبن لەگەڵ هەموو هەموو هەڵامەتێ لەوانەیە هەستەوەرەکە چالاک بێتەوە. هەموو ئینفلۆنزا چالاک ئەبێتەوە هەندێکیان بەردەوام نیشانەیان پێوە دیارە پێویستیان بە عیلاجی درێژخایەن هەیە. ئەبێ نەیەڵی تووشی هەڵامەت و ئەم ئینفلۆنزایە بێ. تەبعەن ئەگە بێ ئەبێ نەیەڵی بەڵام ئایا ئەتوانی نەیەڵی؟ ئەوان زۆر ئاسان نییە چونکە بەڕاستی هەموو کەس معرەزە بەوەی توش بێ بەڵام مانای ئەوەش نییە تۆ نەتوانی هیچ کەیت زۆر شت هەیە کرێ بەڕاستی بۆ نمونە شتی زۆر بەسیت و ئاسان ئەو مناڵانەی شیری دایکیان ئەخۆن کەمتر کێشیان هەیە کەمتر تووشی هەستەوەریە بن. کەمتر تووشی حەتا هەوکردنەکانی کۆئەندامی هەناسە ئەبن. ئەو مناڵانەی کە وەزنیان زۆر نیە وەزنیان تەبیعیە قەڵەو نین کەمتر کێشیان هەیە تێگەشتی ئەو مناڵە هەمجا کوتان هەیە کوتانەکان لە کاتی خۆیان مەزبوط بکرێ ئێستا بۆ نمونە بۆ ئینفلوەنزا کوتان هەیە ساڵانە لە مانگی دە و ئەوانەیە ڤاکسین دروستەکرێ و ئەهێنرێت و ئەوانەی کە نەخۆشی درێژخایەنی کۆئەندامی هەناسەیان هەیە باشتر وایە ئەو کوتانی ئینفلوەنزا وەربگرن. دکتۆر زۆرێک لە مناڵان گرفتی ئەوەیان هەیە گۆشتی زیایە لە لوتیانا دروست دەبێ ئەم بوونی گۆشتە زیایە هیچ کاریگەریەک کاتە سەر ڕێڕەوی هەناسە و کۆئەندامی هەناسە؟ بزانین چۆنە کۆئەندامی هەناسە وەکو هەموو کۆئەندامەکانی کە شێواوی زگماکی تووشی ئەبێ تیایە جاری وایە کۆڵەکەی لوتی خوارە جاری وا هەیە گۆشتی زیادە دروست هەبێ جاری وایە لەوزەتێنەکانی زۆر گەورەیە adenoid ی زۆر گەورەیە ئەوانە هەمووی ئەبنە هۆی تەسک بوونەوەی ڕێڕەوی هەناسە ئەمان کە توش ئەبن قورستر ئەیگرن چونکە خوای خۆی already پێشتر حوکەڵە بە حاڵ هەناسایە ئەمەشی هاتە سەر لەبەرەوە لەوان قورسترە لەوانە درێژخایەنترە ئەمجا ئەوان لەوانەیە زیاتر تووشی مزاعفات بن تۆ تووشی هەڵامەتە بی جاری وای کا بە ئیلتیابی جیوبەکانت جاری وای کا بە ئیلتیابی گوێی ناوەڕاست جاری وا دابەزێ کا بە ئیلتیابی سییەکانت طبعا. ئەمانە هەمووی بە percentage ینی ئەوە نییە کە یەکێ توش بڵێت لە ساسە تووشە بێ هەیە تووشە بێ هەیە توش نابێ. ئەوانەی کە مەناعەیان باشە، ئەوانەی کە بەدخۆراک نین، ئەوان کەمتر تووشە بن، بەڵام ئەوانەی کە نەخۆشی درێژخایەنیان هەیە و مەناعەیان خراپە، ئەوان زیاتر موعەڕەزن کە تووش بن و گرفتیان بۆ دروست بێت. باشە گرفتەکانی هەناسەدان کە بۆ مناڵێک دروست ئەبێ ئەبرێتە نەخۆشخانە تەبخیری بۆ ئەنجام ئەیرێ زۆر ئەنجامدانی تەبخیر گرفت بۆ مناڵە دروست ناکات؟ تەبخیر ئەزانی چۆنە تەبخیر تەبعەن چییە تەبخیر یان ئەوەتا بەس ئاوە بۆ ئەوەی هەر شێداری بکە ڕێڕەوی هەناسەی جار بە بە normal saline جاری وا بۆ یەکەین یاخود دەرمانی ترە دەرمانی تر bronchodilator مان هەیە تۆر زۆر ئەڵێن ئەو ئەدرینالینمان هەیە. دەرمانە بۆ لایەنی دڵی مناڵ باش نییە. بەڵێ ئەوە دەرمانی ڤێنتۆلینە ڤێنتۆلین میکانیزمەکەی چۆنە ڕێڕەوی هەناسەت ئەکشێنێ ماسولکەکانی هینەکە و هەوای زیاتر ئەچێتە سیەکانەوە ئەمە زیاتر ئەوانەی ئیسفادەی لێکەن کە ڕەبۆیان هەیە بەڵام دەرمانی کەمان هەیە بۆ نە epinephrine لە حاڵەتی کۆکەی کەڵەشێری بەکارێنن ئەو هەوکردنەک ئینفلانی ئاوساوە ڕێڕەوی هەناسەوە ئاوسانەکە کەمەکاتەوە هەوای زیاتر بە ئاسانی هینەکە هەندێک جار بەس چۆن لە ماڵەوە توانین بڵێن ئاو گەرم کە هەڵمەکەی هەڵمژە ئێمەش هەر بە normal saline ئەتوانین بە normal saline بۆ یەکەن بوان بەڵام ئەوەی کە تێبینی مەرکو هەندێک جار دایک و باوک و ئازانێت تەبخیر بۆ هەموو شتێک تەبخیر بۆ هەموو شتێک نێ بۆ هەموو حاڵەتێک نابێت زۆر جارێتە شارەکە داواکە لە دکتۆر تەبخیرێکی بۆ بکە. هەڵامەتێک گرێ پێویست بۆ تەبخیر ناکە بەڕاستی چونکە هەموو شتێک ژیان وایە هیچ شتێ لە ساسە ئیجابیات نییە سلبیات لە ماڵی شەوکڕیانە دکتۆر دایان ناوە بۆ مناڵ ئەوانە ئەوانەی کە ڕەبۆیان هەیە ئەوانەی کە هەستەوەریان هەیە هەندێک جار ئێمە وەکو دکتۆر خۆمان پێیان ئەڵێن با هەیبێ لە ماڵەوە دایکەکە فێرەکەن چۆن بەکاری بێنێ لە چ کاتێکا بەکاری بێنێ جوعەکە چۆن بەکاری بێنێ لە ژێر چاودێرە نەک خۆی بە بەڵێ ئەوە بۆ کەسێکە کە خۆی نەخۆشی درێژخایەنییە و دکتۆر دڵنیا بۆتەوە کە ئەم دەرمانە ئیسفادەی لێکە ینی دایکەکە خۆشی بڵێن لە مستەوایەکە کە ئەتوانێ دەرمانەکە حساب بکە کە ئەتوانێت بەکاری بێنێ بەڵێ هەندێک ئێمە ئەیخەنە ژێر دەستی دایکەکە توان لە ماڵەوە بەکاری بێنێ بەڵام وەکو وتم ئەمە بۆ هەموو حاڵەتێک نابێت ئەبێ دکتۆر قەرار بات هەموو ئەو دەرمانانە مزعافاتی خۆیان هەیە ئەوەی کە باسی کرد ڤێنتۆلین بەڵێ تووشی دڵە کوتەیەکە لێدانی ڵیسانێک حتا لەرزینی بۆ دروستەکە سەرگەی دوای تەبخیرەکە دەستی ئاوا لەرزی مناڵەکە. ئەوە مزعافاتی دەرمانەکەیە بەڵام ئەو کاتی وردە وردە تەسیرەکەی نامێنێ. باشە دکتۆر شتێکی تر هەیە بە شێلان بە زەیت بۆ سنگی مناڵەکە ئەکەن و ئەم شتانە مە خۆی ئەزانی چۆنە ڕێیەکی زانستیە؟ بەڵێ بەڵێ جا هینمان هەیە بڵێن پێتێ لە ماڵەوە چی بکەین کە مناڵەکەمان تووش بوو بەڵێ. لە ماڵەوە هەندێ عیلاج هەیە بێجگە لە بێجگە لە داو و دەرمان بەڵێ هەندێک شت هەیە ئیسفادەی لێکە مناڵێک کە تووشی تووشی هەڵامەت ئەبێ یان تووشی ئینفلوەنزا ئەبێ دوای ئەوەی کە چێکرا لە ماڵەوە پێی ئەڵێ با ئیسرحەت کات لە ماڵەوە ئیسرحەت کە ئاو زۆر بخوا شلەمەنی زۆر بخوا شلەمەنی بۆ ئەوەی ڕێڕەوی ڕێڕەوی هەناسی شێدار بێ و وشک نەبێتەوە و نەگیرێت پێی ئەڵێ سوپی مریشک زۆر زۆر باشە سوپی بۆ دروست کە سوپی مریشک ئاو anti inflammatory ە هەنگوین بۆ مناڵی سەروو ساڵ ئەمە هەم دژە ڤایرۆسی و دژە بەکتریاشە زۆر ئیسفادی لەکە ڤیتامین سی بەس ڤیتامین سی ئەگەر fresh بێ و لە میوە بێ نەک بە شێوەی حەب چونکە بە شێوەی حەب زۆر ئازاری مەعیدایە و لەوانەیە بەردی گوچیلەش دروستکە بەس ئەڵێ ئەو میوانە خۆکە ڤیتامین سی زۆر تە مزرەمەنیەکان زۆر بخۆ هەندێ جار سیر بەکارێنێ هەنێ بە پێی کللتوری و دەوڵەتان وڵاتان ئەگۆڕێ لا ئێمە بۆ نمونە ناوکی هەرمی ئەو شتانە بەکارێن یان بەهێ ئەو شتانە بەکارێنێت ئەمانە بەڕاستی ئەوانە سوودیان هەیە دکتۆر؟ تا ڕادەیەک ئیسفادەیان هەیە چونکە ئەمانە میکانیزمەکان زیاتر چییە؟ دکتۆر من زۆر سوودم لەو ناوکی بەهێ وەرگرتووە زۆر کات شتە بەڵێ بەڵێ شێداریەکە ڕێڕەوی هەناسە شێدارەکە ئەو ئیفرازاتە بە ئاسانی یەتە دەرەوە کە ئاسانی هاتە دەرەوە خێر ئانی چاک بوونەوە تا ڕادەیەک خراپترەکە بەحقە هەندێک جار ئێمە وەکو جاری واش هەیە وەکو پلاسیبۆ بەکارێنێت لە جیاتی ئەوەی بچێت دەرمانێکی خراپ بەکاربێنێ ئەوە بەکاربێنێ کەواتە لە ماڵەوە ئیسراحەت کە ئاو زۆر بخوا ئاوی شلەتێن زۆر ئیسفادەی لێکە. خۆشۆردن لە ساونایەکە زۆر ئیسفادی هەیە بەڕاستی زۆر زۆر باشە چکە ڕێروی هەناسە شێدار ئەکاتەوە زۆر ئیسفادی لەکە ئەو شێلان و مەساجکردن ئەوە لە ئینفلوەنزا ئیسفادەیە چکە وتمان لە ئینفلوەنزا نەخۆشەکە هەست بە ئازاری هەموو جسمیەکە ماسولەکانی ئازاری هەیە ئەوەکو فیزیۆتێراپی ئیسفادی لێکە حتا هەندێک جار ئەگەر هەوکردنەکە لە سیەکانە بێ ئەگەر بکێشێ بە سنگیەوە لە کاتی کۆکینەکە بۆ ئیفرازاتەکە بێتە دەرەوە ئەمانە هەمووی ئیسفادەیان هەیە و نەخۆشەکە ئیسفادی پێ ئەکا بەڕاستی. زۆر باشە دەست خۆش بێت دکتۆر سوپاس.